پێشنگای نێودەوڵەتی بازرگانی کاری دەستی و چنینی نێوان پارێزگای ئەڵەبجە و پێنج پارێزگای کۆماری ئیسلامی ئێرانە کە کارە دەستیەکانیان لە بوارە جیاوازەکاندا خستووەتە ڕوو. کە هەڵەبجە ئێمە گیرۆدەی ئەو چەپەکی و بەرکەناری و نەبوونی هەلی کار و نەڕخسانی دەرفەتی کار ئەمە فکرەکە لەمەوە هات و ئەمساڵ وەکو تەجروبە یەکەم دەستمان پێکردووە و ئومێدمان وایە ئەمە بێتە ئەزمونێک و بەردەوامی پێبدەین بکەین هاوشێوەی فستیڤاڵی هەنار بکەینە پێشنگایەکی نێودەوڵەتی بۆ ساڵانی ئایندە وڵاتانی کە بەشداری پێ بکەین. لە پێشنگاکەدا زیاتر لە هەشتا خاوەندکار بەشدارن. خاوەندکارەکان دەڵێن ئەو جۆرە پێشنگایانە کاریگەری ئابووری لە ناوچەکە دەبوژێنێتەوە و جموجوڵی بازرگانی لە نێوان ریمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران زیاتر دەباتە پێشەوە. خوشحالیم که ما بتونیم این کارای دست بافته های بانوان کشورمون رو به اقلیم کردستان که ما هم بخشی از کشورمون کلن زبانشون کردی هست، از جمله کرمانشاه هم جز استانهای کردی کشور هستن و دوست داریم از دست بافته ها و صنایع دستی استانمون به اقلیم کردستان و سراسر دنیا اینو بشناسانیم و انشاءالله توی نمایشگاه حلبچه هم مورد استقبال مردم قرار بگیره. اما کاری دستی اغلب امانه افرتن لمال و کارکن ابه پیشنگای که آوا بکری تو دا بتوانن کاری دستی کنیان بفروشن، یعنی بو ام کار دستیان زور گرینگه، یعنی دست خوشتن لیکن زوریج رازین با کردنو این پیشنگای لحلبچه. ام فستیوال ایک زور گوره بو فرصتی که بایم که صنایع دستی خومن بم شهر نشان بین و بم تک مردمی کور بیشتر آشنا بویم، لتک صنایع دستی اما فرهنگی ما بیشتر آشنا بویم. امیدوارم ام نمایشگاه ام فرصت ها بردوام بید و ار فرصت الکتر پیش بید. پیشنگای نێودەوڵەتی کاری دەستی ماوەی 3 ڕۆژ بردوام دەبێت و ژووری بازرگانی و پیشەسازی ئەڵەبجە سپۆنسەری پیشنگاکی کردووە بۆ زیاتر بوژانەوەی بواری پیشەسازی و پەرەپێدانی بازرگانی لە نێوان پارێزگای ئەڵەبجە و کۆماری ئیسلامی ئێراندا. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.